تەنیا لە کۆتایی ڕۆژدا تێدەگەین کە دەکرا خۆر هەرگیز ئاوا نەبێت. تەنیا لە کۆتایی ئەم ئاگرەدا تێدەگەین کە دەکرا هەر بسووتێت و خامۆشی نەکەین. تەنیا لە کۆتایی ئەم پێکەنینەدا تێدەگەین کە دەکرا تا مردن پێبکەنین. لە کۆتایی ئەم عەشقەدا تێدەگەین کە دەکرا تا مردن عەشق بکەین. دەکرا ئەم ڕووبارە هەمیشە بڕوات و نەڕژێتە هیچ دەریایەک. دەکرا ئەم ئەستێرەیە بسووتێت و نەگاتە بەیانییەک. دەکرا ئادەمیزاد لێرەوە بڕوات و هەمیشەش بیبینین. دەکرا پاییزی هەبێت و باخیش ون نەبێت لەبەر چاومان. تەنیا لە شەودا تێدەگەین کە نیوەشەو گەلێک دوور بوو. تەنیا لە نیوەشەودا تێدەگەین.